او هوا و هلکوتی سروشتی ناوچکو هبونی زوتیاری شارزا وای کردوا. هنارکانی گوندی قصروگ لناحی چوار قرنه ناوازو پر لعاو بن. سالانه تنها لم گونده نزیکی 2000 تن هنار برهم دهین رید. زوتیاران دلین لکاتی پیگیشنی هنارکانیان لبر هاورده کردنی هناری بیانی هی اوان نافروشیت لبازار ده. ایم هیزی سفاری کلی ناکی. لبر برهمی داره و. هناری مصری، هناری سوری، هناری ترچیش دید. که هناری وان هر هناری ما او هناری 500 دینار دکه. هنار ورده کشی دیتا 300 و 400. هنی که واتا ما هیزی سفاری اگلی و هنار ناکین. که سالک من دوبونی سالک من بزای دارواد. ویرای پالپشتی نکردنی جوتیارانو دابین نکردنی پیداویستی کشتو کالکانیان، بەهۆی نەبوونی سیاسەتێکی تەندروستی ئابووری بەکردنەوە یاخود بەداخستنی خاڵە سنووریەکان بە هەردوو بارەکەدا زیان بە هاوڵاتیان و جوتیاران دەگات. بەهۆی ساغ نەبوونەوەی بەرهەمەکانیان بەشێک لە جوتیاران هەنارەکانیان دەکەن بە ڕوو بەهەنار یاخود بە شێوەی مشتاق هەڵی دەگرن بۆ وەرزی زستان. فلاح ساڵی یەک جارە ئەو جارەش ئەگەر بەرهەمەکەی بەسەر چوو حتا ساڵی ئایندە هیچ نابینی بەڕاستی. ئێستا تەماشا دەکەی هەنار کابرا دەچی بە هەموو ماندبوون و مەسرف و کرێکار و سەیارە ئەوەی دەیبا بەحلاوە لە عنی کرێکی بودێتەوە هەیە قەدار جێبێتەوە زۆری هەیە هەناری کوردستان بە زیادەوەش بەڵێن بەشی کوردستان دەکات بەڕاستی هەر بە زیادەوەش چونکە بەرهەمەشی گەلێک زۆرە ئەلحەمدوللا هەر شوێنێک دەیگی گوندە شارە دێهاتە بەرهەمی گەلێک زۆرە هەنار بەپێی ئامارەکانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوی هەرێم لە هەرێمی کوردستان ڕووبەری زەوی داچنراو بە هەنار بریتیە لە 20 بۆ 25 هزار دۆنم زەوی کە ساڵانە نزیکەی 30000 تەن هەنار لەم باخانە بەرهەم دەهێنرێت. لە سنووری قەزای ڕانیش 7000 دۆنم زەوی باخی هەنار هەیە کە ساڵانە جوتیاران بەرهەمێکی باش دەخەنە بازارەکانی هەرێمی کوردستانەوە. مەجید بتوێنی کێنێن گوندی قەسرۆک.